بسم الله الرحمن الرحیم. ئەوڕۆ لەگەڵ مامۆستا مەلا دلێری هاتینە شاری تایف. ئێرە شوێنێکە کە وشتری لێیە و شیری وشتریشی لێ، یعنی بە زیندۆیی. بە زیندۆیی دەتوانی شیری وشتری بخۆیەوە. سبحان الله، وشتر یەکێکە لەو حیواناتانەی کە خوای گەورە لە قورئاندا باسی کردووە، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت. باشە، بۆچی تەماشای ئەو وشترە ناکەن؟ خوای گەورە چۆن دروستی کردووە؟ خوای گەورە چۆن دروستی کردووە؟ جا ئینسان کە باسی بکات کە لێی بکۆڵیتەوە، ئەو وشترە یعنی زۆر بە شێوازێکی سەرسوڕهێنەر خوای گەورە دروستی کردووە و پێکهاتەکەی زۆر بە سەرسوڕهێنەری خوای گەورە دروستی کردووە. بۆیە خوای گەورە پێمان دەفەرمێ کە تەماشای ئەو وشترە بکەن، سەرنجی ئەو وشترە بدەن. بۆچی؟ بۆ ئەوەی دەسەڵات و قودرەتی خوای گەورەتان بۆ دەرکەوێت، بۆ ئەوەی دەسەڵات و قودرەتی خوای گەورەتان بۆ دەرکەوێت. ئەو ڕهاتینە ئێرە ئەو وشترانەمان بینین لێرە، دیارەوە شیری ئامادەشی لێ، ینی وەکو بڵێ هەر ئێستا هەرزانیشە. شیرەکەی دەدۆشن و دەتوانی شیرێکیش بخۆیەوە. سوپاس بۆ مامۆستا مەلا دلێری. هەڵبەت ئەوڕۆ بەیەکەوە هاتینە شاری تایف و چەند شوێنێکی وەکو بڵێ جیاواز دەبینین ئینشاءاللە. ئینشاءاللە چەند شوێنێک دەبینین بۆ یەکەم جار بێ. الحمدلله، الحمدلله، سەفەرێکی خۆش و الحمدلله بەلەزەت دەبێ ئینشاءاللە. ئینشاءاللە بە پشتیوانی خوای گەورە. هەڵبەتە لەگەر جەنابتان مامۆستا گیان ئێمە زۆر خۆشحاڵی عزت بێتەوە یا ربی کە هاوسەفەری. الحمدلله. داواکارم لە رب العالمین بەردەوامان بکە. ان شاء الله. هەر پێکەوە بین. ان شاء الله.